بەڵێ خۆشەویستان، لە تەوەری یەکەمی پرۆگرامەکەماندا باس لە گرفتێکی چاو دەکەین کە دروستبوونی ئاوی سپی و ئاوی ڕەشە. تا چەند ئاوی سپی هۆکارە بۆ دروستبوونی ئاوی ڕەش؟ لە چ حاڵەتێکدا پێویستی بە نەشتەرگەریە؟ هۆکارەکانی دروستبوونی ئەم ئاوە چیە؟ چۆن خۆمان بپارێزین؟ لە ئایا تەمەن و بۆ ماوەی ئەمانە تا چەند ڕۆڵ دەبینن لە دروستبوونی ئەم حاڵەتەدا؟ هەندێک جار لە دوای یعنی ئەنجامدانی نەشتەرگەریش ئەم گرفتە دووبارە ڕوو لە کەسەکە دەکاتەوە. بە وردی باسی چ ئاوی ڕەش و چ ئاوی سپی لە چاو دەکەین لەگەڵ دکتۆر حەسەن خۆشناو، پسپۆڕی چاو، تۆڕی چاو، کە ڕاستەخۆ لە ستۆدیۆ لەگەڵ ئێمەدا ئامادەیە. دکتۆر گیان، بەخێرهاتی، سپاس بۆی لەگەڵ ئێمە ئامادەی. دکتۆر، تەبعەن با یەکەم پرسیار بۆ دەست پێ بکەین کە ئاوی سپی خۆی چییە کە لە چاودا دروست دەبێت؟ بەڵێ، ئێمە ئەگەر باسی پێکهاتەیەکی چاو بکەین، عەدەسەی چاومان هەیە، هاوێنەی چاو، کە ئەمە هاوێنە، ئەم هاوێنەیە شەفافی ڕۆشنە کە ئەمە کەوێتە پێش دوای بیلبیلەی چاوەوە. ئەم هاوێنەیە زیاتر ئیشی کۆکردنەوە و خستنە سەری تیشک و وێنەکانە بۆ سەر تۆڕی چاو و دروستبوونی ئەم وێنانەیە کە ئێمە پێی ئەبینی. بۆیە هەر کاتێک ئەم هاوێنەی چاوە ببێتە ئەم شەفافیەی کە هەیەتی لە دەستی بە و هەر کێشەیەک لەم هاوێنەیە دروست بێ، ئەبێتە هۆی دروستبوونی ئاوی سپی. بۆیە ئێمە ئەتوانین بڵێین ئاوی سپی بریتییە لە تەڵخبوونی ئەم هاوێنەیە کە شەفافە، خوای گەورە دایناوە بۆمان بە شەفافی و بە ڕوونی. بۆیە هەر لەدەستدانی شەفافی ئەم هاوێنەیە ئەبێتە هۆی دروستبوونی ئاوی سپی. زۆر باش، ئەم ئاوی سپیە خۆی چییە؟ یعنی بەڵێ، لە پێکهاتەی ئەوە دروست ئاوی سپی، ئێمە ئەگەر باسێکی ئەم هاوێنەیە بکەین، ئەم هاوێنەیە هاوێنەیەکە کە زۆر شەفافە، کۆمەڵێ مادەی پڕۆتینی تیایە، بێڕەنگە. بۆیە لە کەسێک کە ئاوی سپی نەبێ، ئەم هاوێنەیە زۆر شەفافە و هیچ ڕەنگێکی نییە. بەڵام ئەگەر بێت و ئەم هاوێنەیە ئاوی سپی تیا دروست بێ، ئەم هاوێنەیە تەڵخە بێ، ئەم مادە پڕۆتینیانە گۆڕانکارییان بەسەرایەت، بۆیە ئەبێتە هۆی دروستبوونی ئاوی سپی. بۆیە کەسەکە لەگەڵ دروستبوونی ئاوی سپییە هەست بە چییەکا؟ بە تەڵخبوون لە بینینیا. بۆیە هەستەکا بە کەمبوونەوەی ئاستی بینین. بۆیە هەر گۆڕانکارییەک لەم هاوێنەیە ڕوو بە ئەمە ئەبێتە هۆی چی؟ دروستبوونی ئاوی سپی. باشە، ئەو هۆکارانە، ئەو فاکتەرانە چین کە ئەشێ ببێتە ڕێگە خۆشکەرێک بۆ دروستکرد یان بۆ دروستبوونی ئاوی سپی لە چاودا؟ بەڵێ، ئاوی سپی بە شێوەیەکی گشتی پەیوەندییەکی ڕاستەوخۆی هەیە بە تەمەنەوە. واتە ئاوی سپی نەخۆشی نییە. یانی ئێمە نابێ لەوە بترسین کە ئاوی سپیمان هەبێ. نەخێر، ئاوی سپی پەیوەندییەکی ڕاستەوخۆی هەیە بە تەمەنەوە، لەگەڵ زیادبوونی تەمەن لە سەرووی 40 ساڵی یا زیاتر، وردە وردە تۆ معەڕەزیت بۆ ئەوەی کە تووشی ئاوی سپی ببی. بۆ؟ چونکە لەگەڵ زیادبوونی تەمەنە ئەم هاوێنەیە شەفافیەکەی وردە وردە کەمەبێتەوە، ئەبێتە هۆی چی؟ دروستبوونی ئاوی سپی. ئەم مادە پڕۆتینیانە پێکهاتەکانیان، ئەم پەیوەندیانەی کە لە نێوانیانایە تێکەچێ، وردە وردە ئەم هاوێنەیە بەرەو تڵخی ئەڕوا. بۆیە نابێ ئێمە لەوە بترسین کە ئاوی سپی لە تەمەنە لە بە تەمەنەکانا کە دروست ئەبێ لێی بترسین. بۆ؟ چونکە ئەمە چۆن ئێمە بە تەمەنە ئەڕۆین، پێستمان چرچە بێ، قژمان سپییە بێ، تاقەت و توانای گەنجیمان نامێنێ، وردە وردە ئەم ئاوە سپییەش، ئەم هاوێنەیە کە خوای گەورە بۆی دروست کردووین، ئەم شەفافیەی لە دەست ئەدا، ئەبێتە هۆی تەڵخ بوون، ئەبێتە هۆی دروست بوونی ئاوی سپی. بۆیە ئاوی سپی ترسێکی زۆری نییە، نەخۆشی نییە، بەڵکو گۆڕانکارییەکە کە لە تەمەنا ڕوو ئەدا. بەڵام ئەوەمان بیر نەچێ هەنێ جار ئاوی سپی زگماکیشمان هەیە. تۆ چۆن زۆربەی نەخۆشیەکان هۆکاری زکماکیت هەیە و هۆکاری تریشی هەیە. ئاوی سپیش هەنێ جارە بینین لە مناڵی بچووکە دروست ئەبێت کە زکماکیە لە دوای لەدایک بوونەوە، ئەمەش کۆمەڵێ هۆکاری هەیە، لەوانەیە پەیوەندی بە دایکەکەوە هەبێ، لەوانەیە پەیوەندی بە جیناتەوە هەبێ، لەوانەیە پەیوەندی بە سکپڕیەکەوە هەبێ کە دایکەکە لە کاتی سکپڕیا تووشی ئیلتیهابات، تووشی بەکارهێنانی کۆمەڵێ دەرمان، تووشی کۆمەڵێ ئەشیعە ئەمانە بێ، ئەمەش هۆکارێکی ترە. و هۆکارێکی ترمان هەیە، بەکارهێنانی دەرمان و قەترات، بە تایبەتی مادەی ستیڕۆید، کە ئەمەش ئەبێتە هۆی چی؟ ئەبێتە هۆی دروستبوونی ئاوی سپی. و ژینگە و دەوروبەر، تیشکی خۆر و جگەرە کێشان، ئەمانە کۆمەڵێ هۆکارن لەوانەیە ببێتە هۆی دروستبوونی ئاوی سپی. بەڵام ئاوی سپی بە شێوەیەکی گشتی پەیوەندییەکی ڕاستەوخۆی بە تەمەنەوە هەیە. بۆیە ئێمە زۆربەی بە تەمەنەکان ئەبینین دوای 60 ساڵی تووشی ئاوی سپی ئەبێ. ئەمە شتێکی تەبیعیە، ئەمە گۆڕانکارییەکە لە گۆڕانکارییەکانی تەمەن. بۆیە بە هەڵکشانی تەمەن ئاوی سپی زیاد دەبێ. بۆیە توانین بڵێین پەیوەندییەکی ڕاستەوخۆ لە نێوان. هەڵکشانی تەمەن و زیادبوونی ئاوی سپی هەیە. لەگەڵ تەمەنا باسی هەندێ هۆکاری تریشە کرد یانی ئەشێ کەسێک لە تەمەنێکی گەنجدا تووشی ئەم حاڵەتە ببێ زگماکی نەبێ یانی لە وەسەتی بە تەمەن و زگینەکەیا بێ؟ بۆ نمونە بەرکەوتنی زەبرێکی دەرەکی کە بێتە هۆی چی زیانگەیاندن بەم هاوێنە شەفافە ئەبێتە هۆی تێکچوونی شەفافیەتی ئەم هاوێنەیە ئەبێتە هۆی تێکچوونی ئەم bond و ئەم پەیوەندیەی نێوان پڕۆتین و ئەم مادانەی کە لە ناو ئەم هاوێنەیە هەیە کە بە شەفافی ئەیهێڵێتەوە، ئەمەش ئەبێتە هۆی هۆکارێک کە ئەم کەسە تووشی ئاوی سپی ببێت. بۆیە زۆربەی ئەمانەی کە زەبری دەرەکیان بەر ئەکەوێ پێشچاویان تەڵخە بێ بینینیان کەمە بێتەوە لەوانەیە بەهۆی دروستبوونی ئاوی سپیەوەکەوە بێت. یعنی هۆکارێ لە هۆکارەکانی تەڵخبوونی ئەم کەسێک کە زەبری دەرەکی بەرەکەوێ لەوانەیە بەهۆی ئاوی سپیەوە بێ. زۆر باشە دکتۆر هەندێک جار دەبینین ئەو کەسانی کە تووشی ئەم گرفتە دەبن هەندێک جار بەشێکی بچووکی چاویان هەندێک جار گلێن نشیان لە یانی ناوڕاستی چاویشەوە داپۆشێ تا یان چەند قۆناغی هەیە ئەم گرفتە؟ ئاوی سپی ئەگەر ئێمە باسی ئاوی سپی بکەین ئاوی سپی کۆمەڵێ مەراحلی زۆری هەیە تۆ بۆ نمونە ئاوی سپی ئایا سەنتەری هاوێنەکە ئەگرێتەوە کە ئەمە کاریگەری ڕاستەوخۆی ئەبێت کاریگەریەکی زۆر ئەوتۆی ئەبێت لەسەر ئاستی بینین ئەمە کە ئەبێ جیای بکرێتەوە لە ئاوێکی سپی کە تەنیا پەردەی پشتەوەی هاوێنەکە ئەگرێتەوە کە ئەمە کاریگەری کەمترە بێ و ئەگەر بێت و ئاوە سپیەکە لە قەراغەکانی ئاوێنەیا بێ واتا لە سەنتەری بینینەکەیا نەبێ ئەمە کاریگەری نییە لەسەر ئاستی بینین کە ئەمە پێوترێ ئاوی سپی cortical. کە ئەمە کاریگەرییەکی ئەوتۆی نییە، بۆیە ئێمە ئەتوانین ئەم ئاوە سپییە بە پێی شوێنی ئاوە سپییەکە کە لە ناو هاوێنەکەیا دروست بووە جیای بکەینەوە و بە پێی شوێنی ئاوە سپییەکە و قۆناغەکانی ئاوە سپییەکە ئەتوانین بڕیار بەین ئایا ئەم ئاوە سپییە پێویستی بە نەشتەرگەری هەیە یان نا. ئایا ئەم ئاوە سپییە کاریگەری لەسەر بینین دروست کردووە یاخود نا؟ بۆیە مەرج نییە هەموو ئاوێکی سپی کاریگەری دروست کا لەسەر بینین. مەرج نییە هەموو ئاوێکی سپی پێویستی بە نەشتەرگەری بێ. ئێمە زۆر جار ئەبینین ئاوی سپی تەنیا بە چاویلکە ئەتوانێ ئەم کەسە بینینەکەی ببێتەوە بە 6 لەسەر 6 کە پێویستی بە نەشتەرگەری نەبێت. ئاوی سپی ئەگۆڕێ بۆ ئاوی ڕەش؟ پێم خۆشە باسی ئەمە بکەم، ئێمە بەداخەوە لە زۆرێک لە سەنتەرەکان و لە شوێنان ئەبینین کە کۆمەڵێ پزیشک باسی ئەوە نەخۆش باسی ئەوە کە من چووم بۆ ئەم شوێنە وتی ئەگەر بێت و لە ماوەی هەفتەیەکا یا لە ماوەی دوو ڕۆژا یا لە ماوەی کورتا ئەگەر بێت و نەشتەرگەری ئاوی سپیەکەت نەکەی ئەبێتە هۆی ئاوی ڕەش. نا بەداخەوە ئەمە شتێکی یانی زۆر هەڵەیە. ئەمە شتێکە کە ئەبێ ڕاست بکرێتەوە، بۆیە ئەبینین نەخۆشەکان زۆر جار سیقە لە دەست ئەیەن، بۆیە ئەبینێت چەند شوێنێک ئەکا، ئایا ئەمە ڕاستە یاخود نا؟ تۆ ئەبینی هەنێ جار نەخۆشەکە ئاوی سپی هەیە، پێی وتراوە لە خیلالی هەفتەیەکا گەر نەکرێ ئەبێ بە ئاوی ڕەش، ئەبینی نەخۆشەکە دوای دوو ساڵ ئەچێ بۆ شوێنێکی تر ئەڵێ بەڵێ ئاوی سپیت هەیە، بەڵام نابێ بە ئاوی ڕەش. ئێمە چ کاتێک دروستبوونی ئاوی سپی کاریگەری ئەبێ لەسەر دروست بوونی ئاوی ڕەش ئەبێ جیای بکەینەوە تۆ نەخۆشێکت هەیە ئاوی سپی هەیە بەڵام ئاوی سپیەکەی بۆ نمونە 6 لەسەر 9ە یا 6 لەسەر 12 یا 6 لەسەر 24ە بەڵام لە هەمان کاتا زەختی چاوی تەبیعیە و ئەم کەسە ئەتوانێ بە چاویلکە ئیشەکانی خۆی بەڕێکات و هیچ کێشەیەکی نەبێ و دەماری بینینیشی کێشەی نییە. ئەمە هەرگیز ئەم ئاوە ڕەشە ئەم ئاوە سپیە نابێتە هۆی ئاوی ڕەش. هەرگیز لە هیچ حاڵەتێکیشدا؟ هەرگیز لە هیچ حاڵەتێکا. بەڵام تۆ نەخۆشێکی هەیە ئاستی بینینی تەنیا هەستکردنە بە light واتە ئاوی سپیەکەی قەپات بووە. ئەم ئاوە سپیە کە قەپاتە بێ ئەگەری هەیە ببێ بە ئاوی ڕەش بە مەرجێک ئەگەر ئەم ئاوە سپیە ببێتە هۆی چی؟ بەرزبوونەوەی زەختی ناو چاوەکە و ببێتە هۆی چی؟ کەمبوونەوەی هەستیاری دەماری بینین واتە ئەم دەمارەی زەعیف کە. بۆیە ئەگەر بێت و کەسێک ئاوی سپی هەبێ و بینینی باش بێ و زەختی چاوی باش بێت هەرگیز ئەم ئاوە سپیە نابێتە هۆی دروستبوونی ئاوی ڕەش. بۆیە ئێمە توانین بڵێین تۆ ئەگەر 1000 کەس هەبێ ئاوی سپی هەبێ لە 1000 کەسە ئەگەری یەک کەس هەیە کە ئەم ئاوە سپیەی ببێتە هۆی چی؟ دروستبوونی ئاوی ڕەش. ئەمەش لە چ کاتێکا؟ بۆ نمونە کەسەکە خۆی ئاوە سپیەکەی قەپات بووبێ واتە هیچ نەبینێ، دووەم کەسەکە کە قەپات بووبێ یانی هەموو ڕووی چاوی داپۆشی بێ. هەموو چاوی داپۆشی بێ هیچ تەنیا مەترێ نیو مەتر یا هەست بکا بە light. دووەم ئەگەر هاتوو زەختی چاوی بەرز کردبێتەوە. تۆ ئەگەر زەختی چاوت باش بێ، بینینت بە چاویلکە باش بێ، یا بینینت شەش لەسەر 24ە، شەش لەسەر 36ە یا شەش مەترە، تا ئەم ڕادەیەش ئەم ئاوە سپیە نابێتە هۆی دروستبوونی ئاوی ڕەش. بەداخەوە ئێمە ئەیبینین نەخۆشێکی زۆر کە یەت ئەبینێ بۆ نە پێی وتراوە لەم سەنتەرە لەم شوێنە ئەگەر تۆ بێت و ئەم ئاوە سپیە نەکەیت ئەبێتە هۆی ئاوی ڕەش. ئەبینین نەخۆشەکە دوای دوو ساڵ یەتەوە ئەم ئاوە سپیە تۆزێ زیایی کردوە یا هەر وەک خۆیەتی و نە بووە بە ئاوی ڕەشیش. نەخێر تۆ مەرج نییە هەر کەسێک کە ئاوی سپی هەبوو ببێ بە ئاوی ڕەش. ئەمە لە چەند حاڵەتێکی زۆر دەگمەنە ئەم ئاوە سپیە ئەبێ بە ئاوی ڕەش وەکو باسمان کرد ئەگەر بێت و ئەم چاوە قەپات بێ و دووەم زەختی چاوی بەرز بێتەوە کە ئەم زەختە کۆنتڕۆڵ نەبێ بڵێ لەم کاتەیانە لەم کاتانەیە ئەبێ نەشتەرگەری بۆ بکرێ بۆچی بۆ ئەوە یەکەم بینایی بگەڕێتەوە بۆ نەخۆشەکە دووەم زەختی چاوی نەخۆشەکە بەرز داببەزێت بۆیە تەنیا لەم کاتانەیە نەک تۆ هەر ئاوێکی سپی هەبێ بۆ بەرژەوەندییەکی بازرگانی بێیت و بڵێیت ئەم ئاوە سپییە ئەبێ بە ئاوی ڕەش. نەخێر وەکو وتمان لە هەزار کەسا لەوانەیە کەسێ ئەم ئاوە سپیە ببێ بە ئاوی ڕەش کە ئەمەش ڕێژەیەکی زۆر زۆر کەمە. یانی تۆ بەراورد بکە بەمەی کە بە نەخۆش ئەوترێ لە ماوەی هەفتەیەکە ئەبێ بە ئاوی ڕەش و لە هەزار کەسا کە کەسێ ببێ بە ئاوی ڕەش یانی جیاوازییەکی زۆر ئەبینی لە نێوان ئەم دوو شتەیە. باشە دکتۆر ئاوی ڕەش خۆی چییە؟ خۆی لە چ حاڵەتێکدا دروست دەبێت؟ یانی ئێستا تۆ باسی هەندێ هۆکاری کرد زەختی چاو و قەپات بوونی چاو بەهۆی ئاوی سپیەوە چ شتێکی تر واکات ئەم ئاوی ڕەشە لە چاودا دروست بێ خۆی ئاوی ڕەشیش بەڵێ ئاوی ڕەش خۆی ئەگەر ئێمە باسی ئاوی ڕەش بکەین لەوانەیە بە تەنیا کاتێکی زۆرمان بوێ باسی ئاوی ڕەش بکەین. ئاوی ڕەش یەکێکی تر لە هۆکارەکان خێزانییە واتا وراسییە. تۆ بۆ نمونە دایک و باوکی ئەم کەسە کە یەت ئاوی ڕەشی هەیە لە عایلەکەی ئاوی ڕەشیان هەبوو بێت. یانی بۆ نە دایکی هەیبوو بێت یا باوکی یا پورەکانی یا نەنکی یا باپیری هەر لە عایلەکەیا بوونی ئاوی ڕەش هەبێ. ئەمە هۆکارێکی زۆر سەرەکییە بۆ دروستبوونی ئاوی ڕەش لە نەوەکان و وەچەکانی دوای خۆیە، بۆیە ئیلتیهابات لە چاوی نەخۆشەکەیە ئەگەر هاتوو بوونی هەبێ ئەمەش هۆکارێکە بۆ بەرزبوونەوەی زەختی چاو و بۆ دروستبوون بە ئاوی ڕەش. وەکو وتمان قەپاتبوونی ئاوی سپییەکە کە ئەم نەخۆشە هیچ نەبینێ ئەمەش هۆکارێکە بۆ دروستبوونی ئاوی ڕەش. هۆکارەکانی ئاوی ڕەش گەلێ زۆرە تۆ ناتوانی لە ماوەیەکی کورتا باسی بکەی بەڵام ئێمە ئەمانەوێت باسی پەیوەندی نێوان ئاوی سپی و ئاوی ڕەش چییە ینی ئەم پەیوەندیە وەکو باسمان کرد پەیوەندیەکی زۆر بەهێز نییە ینی وەکو ئەمە نییە کە تۆ لە هەڵکشانی تەمەنە ئاوی سپیت بۆ دروست ببێ و لەگەڵ بوونی ئاوی سپیە ئاوی ڕەشت بۆ دروست ببێ نەخێر نا تۆ کە ئاوی سپیت هەبێت مەرج نییە ببێ بە ئاوی ڕەش. یانی ئەمە پەیوەندییەکی ڕاستەوخۆ نییە. بۆیە بە ڕێژەیەکی کەم ئەبینین ئەم کەسانەی کە ئاوی سپیان هەیە یعنی زۆر بە دەگمەن ئەیبینین ببێ بە ئاوی ڕەش. ئەم ئاوە ڕەشە کە دروست دەبێت بەهۆی ئاوی سپیەوە ئەگەر باسی ئەمەش بکەین ئەم ئاوە ئەم ئاوە ڕەشە کە تۆ ئاوە سپیەکە لا ئەبیت عەدەسەی بۆ دانێت و لە هەمان کات ئەتوانی کە نەشتەرگەری ئاوی ڕەشیشی بۆکەین ئەم نەخۆشە یەکەم بینینی باش ئەبێ دووەم لە هەمان کاتە زەختی چاوی دابەزێ و سێیەم دەمارەکە ئەوەستێنیت لە زەعیف بوونی واتە هیچی تر ئەم دەمارە بەرەو لاوازی ناڕوە بۆیە ئەنجامدانی ئەم سێ نەشتەرگەریە بەیەکەوە ئەم دوو نەشتەرگەریە بەیەکەوە نەخۆشەکە ئیستیفادەیەکی زۆری لێکە بەڵام ئەگەر هاتوو ئێمە نەخۆشێکمان هەیە ئاوی ڕەشی هەیە و لە هەمان کات خۆی لە خۆیا ئاوی ڕەشی هەبووە پێش دروست بوونی ئاوی سپی بەڵام ئاوی سپیشی بۆ دروست دەبێ ئەگەر بێت و ئەم ئاوە سپیە. یانی یەکەم جار ڕەشی هەیە دواتر سپی بۆ بەڵێ ئاوی سپی بۆ دروست دەبێ ئەم مەوزوعێکی تر ئەگەر باسی ئەوەش بکەین لە پەیوەندی نێوان ئاوی سپی و ئاوی ڕەشە ئەم کەسە خۆی ئاوی ڕەشی هەیە لەسەر قەترەی زەختە بۆ بەرزنەبوونەوەی زەختی چاوەکەی و پاراستنی ئاوە ڕەشەکەی و لە هەمان کاتە ئاوی سپی بۆ دروست دەبێ ئەم ئاوە سپیە هەنێ جار چونکە ئەم هاوێنەیە لەگەڵ دروستبوونی ئاوی سپی قەبارەکەی زیاد دەبێ زەختی چاوی بەرزەکاتەوە ئەگەر بێت و ئەم نەخۆشە کە ئاوی سپی بۆ دروستە بێ و زەختی چاوی کۆنتڕۆڵ بێ وەک ئەم ئاوە سپیە کەم بێت و کاریگەری نەبێت لەسەر بینینی ئەم ئاوە سپیە پێویستی بە نەشتەرگەری نییە بەڵام بێت و نەخۆشێکی ترمان هەیە لە هەمان کاتە. ئاوی ڕەشی هەیە، ئاوی سپی بۆ دروست دەبێ، بەڵام لەگەڵ دروستبوونی ئاوە سپیەکەیە یەکەم زەختی چاوی کۆنترۆڵ نابێ، زیاد دەبێت، هەرچەندە تۆ ئەم قەترانە عیلاجی ئاوی ڕەش بەکارهێنێ و دووەم ئاستی بینینی کەمەبێتەوە، ئەبێ ئەم ئاوە سپیە لەگەڵ ئاوە ڕەشەکە نەشتەرگەری بۆ بکرێت. بۆ؟ چونکە ئاوی سپیەکە یەکەم زەختی چاوەکەت بەرزەکاتەوە زیاتر، دووەم لەگەڵیشا ئاستی بینینت کەمەکاتەوە، بەڵام ئەگەر بێت و ئەم شتانەی نەبێت نەخێر ئەم ئاوە سپیە پێویستی بە نەشتەرگەری نییە. وە شتێکی ترمان هەیە ئەگەر بێت و نەخۆشێکی ترمان هەبێ ئاوی ڕەشی هەبێ و ئاوی سپیشی هەبێ بەڵام ئەم هەردووکی بەیەکەوە بەڵام ئەم نەخۆشە دەماری بینینی وشک بووبێ کە لە ناو خەڵکا پێوترێ یعنی سەداسەد دەماری بینینی لاواز بووبێ ئەم ئاوە سپیە لەم کەسەیە پێویستی بە نەشتەرگەری نییە بۆ چونکە بەلابردنی ئەم ئاوە سپیە ڕۆشنایی و ڕووناکی و باشبوونی ئاستی بینین لەم کەسەیا ڕوونادا، بۆ؟ چونکە دەمارەکەی مردووە، وشک بووە، بۆیە پێویست ناکا گەر تۆ کەسێ دەماری وشک بووبێ و ئاوی سپی و ڕەشی هەبێ نەشتەرگەری بۆ ئەنجام بدرێ، بۆچی؟ چونکە ئیستیفادە ناکا لەم نەشتەرگەریە. ئەمەش شتێکی تری باوە زۆر جار ئەبینین نەخۆش زۆر باشە ئاوی سپی هەیە ئاوی ڕەشی هەیە دەماری وشک بووە ئەچێ بۆ شوێنێک سەنتەرێک ئەڵێ ئەبێ ئەم عەمەلیاتی ئاوی سپی ڕەشت بۆ بکەین و بۆ گێڕانەوەی بینین نەخێر ئەمە بە هیچ شێوەیەک ئەگەر تۆ دەمارەکەت وشک بووبێ 100% مردبێ ئەم ئاوە سپی و ئەم ئاوە ڕەشە ئەگەر بێت و نەشتەرگەریشی بۆ بکەی بە هیچ شێوەیەک بینینت بۆ ناگەڕێتەوە تۆ بۆچی نەشتەرگەریەکەی ئەگەر بینینت بۆ نەگەڕێتەوە نەخێر ئەمە پێویست بە نەشتەرگەری ناکا. باش دکتۆر هەندێ حاڵەت باس کرد کە ئەشێ پێویست بکە ینی ئاوی سپی نەشتەرگەری بۆ بکرێ ئاوی ڕەش چ گرفتێ لە چاوا دروست دەکا ینی مەترسیەکانی چین ئەگەر چارەسەر نەکرێت؟ بەڵێ تۆ ئەگەر ئاوی ڕەشێ هەبێ تۆ بەردەوام جگە لە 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 نەخۆشەکە کە هەست بە ئازارێکی زۆرەکە هەست بە کەمبوونەوەی ئاستی بینینەکە هەست بە سووربوونەوە و سەرئێشەیەکی زۆرەکە لە هەمان کاتیشە ئەم ئاوە ڕەشە ئەگەر بێت و کۆنتڕۆڵ نەبێت ئەبێتە هۆی لاوازبوونی دەماری بینین یانی پەیوەندیەکی ڕاستەوخۆ هەیە لە نێوان ئاوی ڕەش و دەماری بینینە. ئەگاتە حەدی لەدەستدانی بینایی؟ بەڵێ بە تەئکید ئێمە زۆرێک لە نەخۆشمان هەیە کە بەهۆی ئاوی ڕەشەوە کە بینایی لە دەست دەدەن بۆ؟ چونکە ئەم ئاوە ڕەشە وردە وردە ئەم ئاوی ڕەش بریتیە لە بەرزبوونەوەی زەختی چاو لەگەڵ لاوازبوونی دەماری بینینە بۆیە وردە وردە ئەبینین ئەم دەمارە بەرەو لاوازی ئەڕوا یانی ئەم دەمارە ئیشی خۆی لە دەست ئەیا وردە وردە بۆ چونکە ئەم زەختی چاوە کۆنتڕۆڵ نییە بۆیە ئەم دەمارە کە لاواز ئەبێ ناگەڕێتەوە بۆیە لە کاتێکا کە تۆ نەخۆشەکە هەست بەم نیشانانە ئەکا پزیشکەکەش چیە بینێ یەکەم زەختی چاوی بەردەوام بەرزە دووەم، ئەم نەخۆشەی کە ئاوە ڕەشەکەی کۆنتڕۆڵە و بەرەو خراپی ئەڕوا، دەماری بینینی وردە وردە بەرەو زەعیفی ئەڕوا. بۆیە ئەمانە کۆمەڵێک نیشانەن لە لایەن نەخۆشەکەوە هەستی پێ ئەکرێ و کۆمەڵێک فحوساتیش هەیە کە دکتۆرەکە هەستی پێ ئەکا. من چاوی ڕاستم ئاوی سپی هەیە، ئەگەری هەیە چاوی چەپیشم بە هەمان شێوە تووشی بێت، چ ڕەش و چ سپیش؟ ئاوی سپی وەکو وتمان پەیوەندیەکی ڕاستەوخۆی بە تەمەنەوە هەیە، بەڵێ هەر کەسێک کە لە بەتەمەنەکانە. تۆ ئاوی سپیت هەیە؟ بەڵێ ئەگەر ئاوی چاوی ڕاستت تووشی ئاوی سپی بوو و تەمەنت سەرووی 50 بۆ 60 ساڵ بوو، بەڵێ ئەگەری هەیە. چۆن ئێمە قژمان سپیە بێ، پێستمان چرچە بێ، بە تەمەنا ئەچین، بێتاقەتە بین، ئاوی سپیش process ێکە پەیوەندی بە تەمەنەوە هەیە. یانی لەگەڵ زیادبوونی تەمەنە ئاوی سپیش زیادەکە. بەڵام وەکو وتمان مەرج نییە هەموو ئاوێکی سپی پێویستی بە نەشتەرگەری بێت. بۆ نموونە تۆ چاوی ڕاستت ئاوی سپیت هەیە، کاریگەری کردۆتە سەر بینینت، بینینت تەواو تەڵخ بووە، نەشتەرگەریەکە ئەکەی. مەرج نییە چاوەکەی تریشت ئاوی سپی هەبێ. ئەی ڕەش؟ ئاوی ڕەش نەخێر مەرج نییە تۆ کە ئاوی سپی دێ ئاوی ڕەشت هەبێ نەخێر. نا بەو شێوازە نا یانی کە من چاوی ڕەش یان بۆ منە چاوی چەپم ئاوی ڕەشی هەیە چاوی ڕاستیشم ئەگەری هەیە یانی تووشی ئەم گرفتە ببێتەوە؟ بەڵێ ئەبێ ئاوی ڕەش تۆ بۆ نمونە لە چاوێکتا ئاوی ڕەشێ هەیە ئەگەری هەیە چاوەکەی تریشت تووش ببێ بۆیە ئەبێ لە ژێر چاودێرییا بێ بۆ؟ چونکە ئێمە وتمان یەکێک لە هۆکارەکان چییە؟ ویراسیە و لە عایلەکەتا هەیە بوونی هەیە لە خێزانەکەتا ئاوی ڕەش بوونی هەیە بۆیە تۆ ئەگەر چاوێکت ئاوی ڕەشی هەبوو ئەبێ بەردەوام ئەم چاوەی کە ئاوی ڕەشی هەیە و چاوەکەی تریشت کە ئاوی ڕەشی نییە ئەبێ لە ژێر چاودێری هەبێ ئێمە زۆربەی کات ئەبینین ئاوی ڕەش لە دوو چاوا ڕووەدا و هەنێ کاتیش لە چاوێکا ڕووەدا. بۆیە ئەگەر بێت و چاوێ تووشی ئاوی ڕەش بێ بە تەئکید ئەبێ چاوەکەی تریش لە ژێر چاودێری وردا بێت زوو زوو پشکنینی بۆ بکرێت لەلایەن پزیشکی چاوە بزانین ئایا ئەم چاوەش لە خەتەرایە ئایا ئەگەری تووشبوونی بە ئاوی ڕەش هەیە یاخود نا. دکتۆر چۆن بتوانین یانی چۆن بڵێی ڕێگریەک یاخود سنووردانانێک دروست بکەین بۆ دروست نەبوونی ئەم دوو گرفتە هەردووکیان چ لە ئاوی ڕەش و چ لە ئاوی سپی شێوازی ژیانمان وەکو دروستبوون ئێمە ناتوانین ڕێگری بکەین لە دروستبوونی ئاوی سپیە چونکە ئەمە وەکو وتمان ئەمە پەیوەندی بە تەمەنی کەسەکانەوە هەیە. بەڵام وەکو وتمان هەنێ هۆکاری تر هەیە تۆ ئەتوانی هەنێ بابەتی تر هەیە بۆ نە کەمتر بەکارهێنانی مادەی ستیڕۆید و دوورکە و خۆ پاراستن لەوەی کە تووشی زەبری دەرەکی و هیچ بەرکەوتنێکی دەرەکی نەبیت بۆ چاوەکانمان و ئاوی ڕەش ئەگەر بێت و لە خێزانەکەیا بوونی هەبێ ئەبێ ئەم کەسە زوو زوو چاودێری بکات لە ژێر چاودێری پزیشکا بێ و خاڵێکی تر هەیە کە ئەمەوێ باسی بکەم بوونی ئاوی سپی لە نەخۆشی شەکرەیە تۆ گەر نەخۆشی شەکرەت هەیە و ئاوی سپیت هەیە زۆر بەداخەوە ئەیبینین ئەم نەخۆشانەی ئێمە وەکو پسپۆڕی تۆڕی چاو زۆر لێکەوتی خراپ ئەبینین دوای ئەنجامدانی نەشتەرگەری ئاوی سپی لە تۆڕی چاوی ئەم کەسەیە بۆ نە تۆ نەخۆشێکی هەیە شەکرەی هەیە و لە هەمان کاتا ئاوی سپیشی هەیە بۆیە ئەگەر بێت و ئەم نەخۆشە بەلایەنی کەم سێ بۆ شەش مانگ شەکرەکەی کۆنتڕۆڵ نەبێت ناتوانێت نەشتەرگەری ئاوی سپی بکات. ئەبێ سێ بۆ شەش مانگ پێشەوە شەکرەی کۆنتڕۆڵ بکرێت دواتر نەشتەرگەری بۆ بکرێت. وە دوای نەشتەرگەریەکەش ئەبێ هەر بەردەوام بێت لە کۆنتڕۆڵکردنی شەکرەکەی وە ئەگەر بێت و نەخۆشێک ئاوی سپیەکەی هەبێ بەڵام کەم بێ تاوەکو ئەبێتەوە ئەبێ بەم ئاستەی کە چەند مەترێک ئەبینێ ئینجا ئەبێ نەشتەرگەری ئاوی سپی بۆ بکرێ یانی تۆ ئەو کەسانی کە شەکرەیان هەیە. بەڵێ بەڵێ چونکە بۆ چونکە لە هاوێنەی چاوە مادەیەک هەیە دژی ئاوسانی تۆڕی چاوە بەهۆی شەکرەوە تۆ ئەگەر ئەم هاوێنەیەت لابرد کە ئاوە سپیەکەیە نەخۆشەکە یەت سێ بۆ شەش مانگ باشە بینێت بەڵام دوای ئەمە کە ئەم مادەیە لە ناو عەدەسە لە ناو ئاوە سپیەکەیا بوو نەما تۆ دەرهێنە وردە وردە شەبەکەی چاوی ئەم نەخۆشە بەهۆی شەکرەوە ئاوسێت. دووەم، بۆشاییە دروست دەبێت لە نێوان تۆڕی چاو و ئەم ئاوە سپیەی کە دەرت هێناوە، ئەمەش هۆکارێکی ترە کە ئەم ئاوە سپیەی کە دەرت هێناوە ئەم بۆشاییە دروست بووە ببێتە هۆی ئاوسانی تۆڕی چاو. بۆیە زۆربەی جار ئێمە کە نەخۆشانی شەکرە ئەبینین بەداخەوە دوای نەشتەرگەری ئاوی سپی بۆ ماوەیەک ئاستی بینینی باش بووە دوای ئەوە تووشی گرفتی تۆڕی چاوە بێت. شەبەکەی ئەم نەخۆشە تێکەچێ، بۆیە ئامۆژگاری ئەم نەخۆشانە ئەکەین کە شەکرەیان هەیە و ئاوی سپیان هەیە پێویست ناکا نەشتەرگەری بکا تاوەکو دوو مەتر سێ مەتر پێش خۆی ئەبینێ یانی تاوەکو 80% بۆ نەوەتی بینینی لەدەست ئەدا بۆ لەبەرەوەی وەکو ئەم هۆکارانەی کە باسمان کرد دواتر تووشی گرفتی تۆڕی چاوە بێ تۆ جگە لەمەی کە نەخۆشێکی هەیە شەکرەی کۆنترۆڵ نییە و ئەچێ نەشتەرگەری ئاوی سپیەکە بەڕاستی ئەمە کارەساتە بۆ لەوانەیە تۆ بۆ ماوەیەکی کاتی بینینی باش بێ بەڵام دوایی تووشی گرفتی تۆڕی چاوە بیت شەبەکەی چاوی ئەم نەخۆشە تێکەچێ بۆیە دواتر تووشی لێیانی دەرزی تووشی لەیزەر تووشی نەشتەرگەری تۆڕی چاو تووشی نەزیفبوونی تۆڕی چاو ئاوسانی تۆڕی چاو دروستبوونی پەردە لەسەر تۆڕی چاوی ئەم نەخۆشە دروستە بێ بۆیە داوامان لە نەخۆشانی شەکرە ئەوەیە کە بە هیچ شێوەیەک نەشتەرگەری ئاوی سپی و عەدەسە نەکەن تاوەکو دوو مەتر سێ مەتر پێش خۆیان نەبینن بۆ چونکە دواتر تووشی گرفتی تۆڕی چاوە بن بە شێوەیەکی هەمیشەیی کە ئەمەش بەداخەوە لە زۆرێک لە شوێنەکان لە مستەشفاکان نەیبینین کە شەکرەی هەیە بەبێ گوێدانە شەکرەکەی بەبێ گوێدانە فاسکردنی تۆڕی چاوی نەخۆشەکە کە ئەمە نەشتەرگەری ئاوی سپی بۆ کرێ کە ئەمەش هەڵەیەکی ترە وەکو چۆن کە ئەوترێ ئاوی سپیەکە ئەبێ بە ئاوی ڕەش کە ئەمە بوونێکی وای نییە ئەمەش یەکێکە لە هەڵە باوەکانی تر کە لە نێو خەڵکا بڵاوە بۆیە داواکارین گوێ بەم شتانە نەیەن زیاتر دوورکەونەوە لە ئەنجامدانی نەشتەرگەرییەک کە پێویست نییە. زۆر باشە دکتۆر حەسەن خۆشناو پسپۆڕی تۆڕی چاو چاو زۆر سپاس بۆی ڕاستەخۆ لەگەڵ ئێمە بوو دکتۆر گیان سپاس بۆ تەواوی زانیاریەکان خۆشەویستان سپاس بۆ.